چێکی تەماشاش ساڵ و نیو بە ناوی فیردەوس ڕێبوار کە دڵی کونە لەلایەن دایک و باوکەوە بە مەبەستی نەشرگەری دەبرێتە لای پزیشک بەڵام ئێستا نازانرێت نەشرگەری چی بۆ کراوە تەنانەت کە سوکارەکەی ترسیەوەیان هەیە ئەندامێکی جەستەی کچەکەیان دەرهێنرابێت باوکی منداڵەکە سکاڵای تۆمار کردووە بەڵام دەڵێت لەلایەن دادوەرەوە کەیسەکەی داخراوە فیردەوس ڕێبوار ئەو کچە تەمەن شەش ساڵ و نیوەیە کە نەشتەرگەریەکی بەبڕی 3,750,000 بۆی ئەنجام درا لە زاری دایک و باوکیەوە دەگێڕنەوە دەڵێن نازانین نەشتەرگەریەکە چیە و ترسمان هەیە ئەندامێکی لەشی کچەکەمان دەرهێنرابێت وەک دایک و باوکی ئەو منداڵە باسی لێ دەکەن منداڵەکەیان دڵی کون بووە و ئەوان بۆ چارەسەری ئەو نەخۆشیە نەشتەرگەریان کردووە بەڵام دایکی ئەو منداڵە دەڵێت دکتۆرەکان پێیان وتووە نەشتەرگەری دڵی بۆ نەکراوە کە ئەوان ویستویانە و واژوان بۆ کردووە دواتر کە ویستوویەتی هەڵەی ئەنجام نەدانی نەشتەرگەریەکە بە هاوسەرەکەی بڵێ لەلایەن دکتۆرەکەوە هەڕەشەی لێ دەکرێت بردم لۆ دورپڕکردنەوەی گوتان دری پڕ دەکەینەوە دواش بردمان عملیاتەکەیان لۆ کرد پاش چەند ڕۆژە چوم ئەوم لۆ کرد یکۆم لۆ کرد گوتیان ئەوڵا دەستکاری دریمان نەکردی بەس دەماری دریمان گۆڕی گوتم مادەمە چین لۆ عملیاتان کرد ئەوان لە بۆ پارەی خۆیان عملیاتیان کرد ئێستا دریان پڕ نەکردەوە نەیان دەویست بۆی برم دایان گوتلو بە پیاوەکەت گوتیا گوتیانە هەرا لەگەرم گوتیان لۆ پێت گوتیا دری پڕ نەکرایتەوە گوتم ناوی ڕاستیەکە پێ برێم ڕاستیەکە چێ دەبێ ئەی پێ برێم ئارەوەڵا ئێستاش داوامان ئەوەیە حەقەکە چێ حەقی ئەو مندارەمان لۆ بکەن و باوکی ئەو منداڵە دوای ئەوەی زانیویەتی نەشتەرگەری دڵ بۆ منداڵەکەی نەکراوە سکاڵا تۆمار دەکات و دەشڵێت لەلایەن دادوەر کەیسەکەی دادەخرێ و وتیشی ئەگەر هات و هەر شتێک بەسەر منداڵەکەی بێ ئەوالانە پەیوەنددارەکان و خودی دکتۆرەکە لێی بەرپرسن مەترسیمان هەیە نازانین تا ئێستاکە ئایا کلیەی دەراتوە ئایا گورجیلەی دەراتوە ئایا دری دەستکاری نەکراوە هاتا ئێستاکە مەترسیمان لەسەر ژیانی هەیە هیچ دکتۆرێک پێمان ناڕێ عملیاتی ئەو منداڵەمان چ کردووە وە داواکارین لە هەموو لایەنە بەرپرسیدارەکان وە لەلایەن دکتۆرەکانیشەوە ئێمە تهدید دەکرێت خێزانەکەم تهدید کراوە کە کلێسەکەم قەپات کراوە چوومە شکایەتم کردیە لە محکەمە لە دادگا لە مەرکەز شورتەکان داواکاریم کردیە لەلایەن عاکمەوە ئەوراقم کێسەکانم قەپات دەکرێ بەپێی بەدۆداچوونێکی کێنێن کە هەوڵیدا بۆچوونی لایەنە پەیوەنددارەکان وەربگرێت بەڵام بەڕێوەبراتی تەندروستی هەولێر تەنیا ئاماژەی بەوە کرد کە لیژنەیەکی پێکهێناوە لەسەر هۆکاری نەشتەرگەری منداڵەکە وەک لە نووسراوەکەدا هاتووە سەرجەم ڕێککارەکان بۆ نەشتەرگەری لەلایەن باوکی منداڵەکە و دکتۆری تایبەت بە نەشتەرگەری کراوە بەڵام باوکی دەڵێت من واژۆم بۆ ئەوە کرد کە منداڵەکەی دڵی کون بووە و چارەسەر بکرێت نەک نەشتەرگەری تر سەرڕای ئەوەی لە ئێستادا ئەو منداڵە ڕەوشی تەندروستی ڕۆژ بە ڕۆژ بەرەو خراپی دەچێت ساڵ هەرکی کێنەن هەولێر